سەرکردایەتی سیاسی کورد و بە دیاریکراویش ئەمڕۆ بە یەکێتی نیشتیمانی کوردستان، بە بافڵ تاڵەبانی، قوباد تاڵەبانی و دواتر بە شانازخان لەگەڵ ئەویشدا کۆبوونەوە. گفتوگۆ دەکەین لەسەر بەرەوپێشچوونەکانی پرسی ئاشتی و ناوەڕۆکی پەیامەکەی عەبدوڵڵا ئۆجالان چییە؟ ینی لەسەر ئاستی ناوچەکە قسە و باسی لەبارەوە دەکرێ، ئەوەی کە ساڵانێکە کورد چاوەڕێی دەکا و تورکیا چاوەڕێی دەکا و ناوچەکە چاوەڕێی دەکا، ئایا دێتە دی و پرسی ئاشتی جێگیر دەبێ؟ گفتوگۆی ئەم بابەتانە دەکەین لەگەڵ زۆر بەڕێز کاک عادل عوسمان، نووسەر و چاودێری سیاسی. کاک عادل سڵاو لێبێ. سڵاو لە ئێوە، زۆر بەخێرات سەرچاو. بژین، زۆر سپاس. سپاس دەکەم. وەفدی ئیمرالی لە باشووری کوردستانە هاتوون تاوتوێی پەیامەکانی عەبدوڵا ئۆجالان بکەن لەگەڵ سەرکردایەتی سیاسی کورددا. ئەمە چی دەگەیەنێ؟ ینی بۆ دەیانەوێت لەگەڵ باشووریشدا قسە بکەن و ڕای باشووریش بزانن؟ دەیانەوێ گشتگرتر بێ و ئەوەی کە لە باکوور ڕوودەدا تەنها پەیوەست نەبێ بە پارچەیەکی کوردستانەوە؟ دیارە پرۆژەی ئاشتی بەڕێز ئۆجەلان پرۆژەیەکی چارەسەری دۆزی کوردە و دۆزی کوردیش پارچەبوون هەڵناگرێت. یعنی ئێمە چەندە دوژمنان ویستوێتی پارچە پارچەی کەن و لە هەر پارچەیەکە بە گوێرەی ئەو پارچەیە قسەی لەسەر بکەن، بەڵام مێژوو نیشانی دا کەوا نییە، نیشانی دا کە package ێکی یەک لایەنەیە و پێکەوە هەموو چارەسەرەکرێت. بۆیە بەڕێز ئۆجەلانیش لە ئەنجامی دەرککردن بە پێویستی و گرنگی ئەو یەکپارچەییەوە لەم پڕۆژەیەی کە پێشکەشی کردووە ئەمجارە مخاتەبەی تەواوی لایەنە سیاسییەکانی هەموو بەش و پارچەکانی کوردستان ئەکات و بە تایبەت باشووری کوردستانیش پێگەیەکی گرنگی هەیە بە کۆمەڵێک هۆکار، یەکێک لەوانە کە خاوەنی قەوارەیەکی دەستووری یاساییە لە عێراق کە ئەتوانێت پێگەکەی بۆ چارەسەرکردنی پرسی کورد بەکار بێنێ و بتوانێت لە نێوەندە نێودەوڵەتی و یاساییەکانا هاوکار و پشتیوان بێت. یا دوو، هێزە سیاسیەکانی باشووری کوردستانی وەک یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان و باقی هێزە سیاسیەکان لە گۆڕەپانی سیاسی باشووری کوردستانا ئەرێنی یا نەرێنی سەنگ و قورسایی خۆیان هەیە و بە هۆکاری ئەوە بەڕێز ئۆجەلان بانگەوازی کردوون بۆ ئەوەی ببنە بەشێک لە پرسی چارەسەرکردنی پرۆسەی ئاشتی و دۆزی کورد لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە قورسایی هەرە مەزن لە باکووری کوردستان و دەوڵەتی تورکیا هەیە کە پێویستە دەوڵەتی تورکیا بهێنرێتە سەر پای مێزی گفتوگۆ. ئەمەش پێویستی بە یەکەوەبوونی تەواوی هێزە سیاسییەکانی گۆڕەپانی تێکۆشانی کورد هەیە و بۆیە سەنگ و سووکی پەیوەندییەکانی یەکێتی و پارتی و هەرێمی کوردستانیش بۆ خۆی قورسایی لەسەر ئەو هاوسەنگی و هاوکێشانە ئەکات. باشە مامۆستا عادل، ئەوەی کە لێرە باس دەکرێت لە ناو کورددا، ئایا ئەم دەنگۆیە ئێوە کە متابعە دەکەن لە تورکیاش هەیە، لە باکووری کوردستانیش ئەم شێوازە گفتوگۆی لەبارەوە دەکرێت، یانی بەدەمەوەهاتنی تورکیش بۆ پرسەکە گەرموگوڕە؟ ڕاستیەکەی پرسێکی ناچارییە، چونکە ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست، یانی دۆخی دەوڵەتە داگیرکەرەکانی کوردستان و ئەو دەوڵەتانەی کە پارێزگاری لە قەوارەی کۆن ئەکەن کە خستوێتە بەر مەترسی و هەڵوەشانەوە. لەبەرئەوە لە دوای گۆڕانکارییەکانی سووریا و ئەو شەڕانەی لە غەززە و لە لوبنان ڕوویدا، ترس و مەترسی ئەم دەوڵەتانەی زیاتر گەورەتر کردووە ڕووەو هەڵوەشان و لەناوچوون. لەبەرئەوە ناچارن ئەگەر بیانەوێ بمێننەوە، بیانەوێ وڵاتەکەیان بە شێوەی نیشتیمانپەروەری و وڵاتپارێزی بەڕێوە ببەن، پێویستە لەگەڵ کورددا دابنیشن، پرسی ئاشتی تاوتوێ بکەن و پێکەوە چوارچێوەیەک دروست بکەن بۆ ئەوەی بتوانن لەناو ئەو تۆفانەیە بە کەمترین زیان بۆ چارەسەرکردنی پرسەکان و کێشەکان بێنە پێشەوە. لەبەرەوە پرسێکی ناچارەوە قابلی گفتوگۆشە و هەمووشیان گفتوگۆیەکەن. یعنی ئێمە بینیمان لەوە پێش کە پرسی گفتوگۆ و چارەسەری هەبوو لە بینی ناوەندێکی بچووکی دەوڵەت و گەلی کوردا بوو، لە ڕێبەرایەتی کوردا بوو، بەڵام ئێستا پرسەکە گەورە بووە، یانی ئەبینین وەفد لەسەر وەفد بۆ لای پارتە سیاسییەکان ئەچێ و تەواوی پارتە سیاسییەکان گفتوگۆیەکەن و لەناو خودی دەوڵەتی تورکیشا دووکەرتبوون دروست بووە. ئەگەر بەشێک هەیە یا ناوەندێک هەیە بە بچووکی لە دژی ئەم پرۆسەیە ئەوەستێتەوە، بەڵام ناوەندگەلی گەورەتریش هەیە کە گفتوگۆی ئەوە ئەکەن پێویستە ئێمە بێین چارەسەری ئەو پرسە بکەین بە شێوەی ئاشتی. و ناچاریە بۆیان یانی ئەوە نییە کە بڵێی وەڵا لەوانەیە خواستیشیان نەبێ، لەوانەیە هەندێکیشیان هەبێ خواستیشیان نەبێ، بەڵام پرسێکی ئەونە ناچاریە کە ناتوانن خۆیانی لێ قوتار بکەن. لەبەرەوە وەک تەڵەیەکیش وایە بۆ تورکیا، ینی تورکیاش تووشی هەڵوەشانەکە ئەگەر قبوڵ نەکات لە چوارچێوەی پرسێکی یاسایی دیموکراتیک و سیاسیە چارەسەری پرسی کورد بکە، یعنی سووریاش بەرەو تورکیاش بەرەو سووریا بوو نەڕوا، بەرەو عێراق بوو نەڕوا و پارچە بوونەکە. ئەوەشی کە. گەورەترین هێزی چارەسەرکردنی پێیە کوردەکانن. لەبەرئەوە پێویستە دەوڵەتیش بۆ خۆی بێت پێگەکەی خۆی وەکو دەوڵەت و وەکو ئەو سیستەمە سیاسی یاساییەی کە هەیە بخاتە خزمەتی چارەسەرکردن و پارێزگاریکردن لە هەبوونی ئەو پەیوەندیانەی کە لە تورکیایا هەیە. باشە کاک عادل هەندێک دەڵێن یانی مەسەلەی پرسی چارەسەری ئەمجارە جیاوازە یانی دەبێ یەکلا بێتەوە یانی یا ئاشتی یا شەڕێکی قورسی سەختی یەکلاکەرەوە لەبەرئەوە هەوڵەکان زیاتر بە ئاراستەی ئاشتییەکەن تۆ وای دەخوێنیتەوە؟ ڕاستیەکەی من لەو ماوە پێشوا وتارێکم نووسی لەسەر سێ ئەگەر ئەڕواتە پێشەوە ئەم پرسە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ئەگەرێکیان ئەگەر دەوڵەتی تورک قبوڵ نەکات کە ئاشتی هەیە بە سووریا ئەبێت. ئەگەری دووەمیان ئەوەی کە ئەو پارتە سیاسیەی کە ڕێگرە بێت لە بەرامبەر پرۆسەیەکی ئاشتی لەم شێوەیە، لەوانەیە وەک سیاسەتمەدارانی تری پێشووی وەک ئەجەوید و تانسۆ چیلەر و ئەوانە بێ ڕۆڵ بکرێن، بچووک بکرێنەوە بنێررێنەوە ماڵەوە. دوو، ئەگەر ئەو پرۆسەیەش جارێکی کە سەرنەگرێ، لەوانەیە پارتی سیاسی بە تووشی قەزافی بوون ببێ. یانی لەبەرئەوە پرسەکە پرسێکی ناچاری ئاڵوگۆڕە حەقیقییەکانی کۆمەڵگەی ڕۆژهەڵاتی ناوەڕاستە، یانی تووشی ئەو هەڵوەشانە و گرتن و زیندانیکردن و لەناوبردن ببێتەوە. لەبەرئەوە ڕەوتێکە یانی توانای بەرگریکردن لە بەرامبەریا پەیوەستە بە کاتەوە، کاتەکانیش کورتن، سەریع ئەڕۆنە پێشەوە. لەبەرئەوە ئاڵوگۆڕەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستیش کاریگەری گەورە و نەرێنی لەسەر تورکیا ئەکات. بەڵام تورکیا پێگەیەکی هەیە لە بەرامبەر ئەوروپایە، لەوانەیە تووشی کۆچڕەوییەکی گەورە بۆ سەر ئەوروپا ببێ و قورسایی بخاتە سەر ئەو، بۆیە جارێکا دەستێوەردان لە ناو تورکیا ئەیانەوێ لە ژێر کۆنترۆڵ و پێکەوەبوونا بە، بۆیە جارێکی کە پرۆسەی ئاشتیش پەیوەندی بەم ئاڵوگۆڕانەوە هەیە کە دەوڵەتی تورک ناچار بووە بچێتە لای بەڕێز ئۆجەلان بڵێ وەرن با پێکەوە کێشەکە چارەسەر بکەین، بۆیە بەڕێز ئۆجەلان ئەو پرسیار و ئەرکەی خستە بەردەمی دەوڵەت وتی، ئەگەر هەلومەرجی یاسایی و دەستووری ئامادە بکرێ، من ئامادەم دۆخی توندوتیژی وەرچەرخێنمە سەر پرۆسەیەکی ئاشتی مایندە، بەڵام ئەم ئاشتیە واتای ئەوەی هەیە کە کورد و تورک دوو نەتەوەن لە ناو تورکیایە هاوشانی یەک پێکەوە بەرپرسیارانە ئەتوانن وڵاتپارێزی و نیشتیمانپەروەری و پێکەوەبوون پەرە پێبدەن، نەک ئەوەی کە لایەک بچووک لایەک گەورە بێت و باڵادەستی دروست ببێت تیایا. بۆیە ئەو ڕەوتە کە ئێستا ئەمڕۆ ڕێگرییەکا لەوەی کە بیەوێ ئاڵوگۆڕەکان بەرەو چارەنووسێکی باش بڕوا، یانی دووچاری تێکشکان ئەبێتەوە و ناتوانێت لە بەرامبەر ئەو ئاڵوگۆڕانە خۆی ڕابگرێت. پەیوەندی بە کاتەوە هەیە، کاتەکەی هێشتا لەوانەیە نەگەیبێت و هەندێ هەلومەرجی تر هەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا بە گوێرەی بەرژەوەندییە دەرەکییەکان و ناوخۆییەکان ئەڕواتە پێشەوە، بۆیە بەڕێز ئۆجەلان یەکێک لە پڕۆژەکانی ئەوەیە کە وەرن با بە دەستی خۆمان کێشەکانی خۆمان چارەسەرکەین لە جیاتی دەستێوەردان، چونکە ئەوەی دەستێوەردان ئەکا خواستیشی هەبێ لە بەرامبەرمانا، لەبەرئەوەی ئێمە ڕێگە لەوە بگرین وەرن با پێکەوە چارەسەری بکەین، بۆیە پرسێکی گەورە و گرانە. لە ماوەی ڕابردوودا دەنگۆیەک بڵاو بۆیە وتیان لە پانزدەی مانگدا عەبدوڵا ئۆجالان پەیامێکی ڤیدیۆیی بڵاو دەکاتەوە، دواتر وتیان کاتی پەیامەکە کەمێک دواخراوە، هیچ زانیاری نییە لەسەر ئەو پەیامە کەی بڵاو دەبێتەوە، ناوەڕۆکی پەیامەکە چی تێدا بێ؟ ڕاستیەکەی وەکو زانیاری زانیاریم نییە لەسەری، بەڵام بەپێی ئەو دەراویشتانەی کە هەیە و بەپێی ئەو قسە و باسانەی کە ئەکرێت تا کۆتاییەکانی ئەم مانگە ئەو پەیامە ڕائەگەیەنرێت، دیارە پەیوەندی بە ناوخۆی دەوڵەتی تورکیشەوە هەیە کە لەوانەیە هێزێک هەبێت و ناوەندێک هەبێت ڕێگری لە پرسی چارەسەری بکات، بۆیە ئاستەنگیش لە بەرامبەر هەنگاوەکانا دروست دەکات، بەڵام ئەو هەنگاوە ئەنرێ و ئەشبێ بنرێ و بۆ بۆ تێکۆشانی گەلی کورد و بەڕێز ئۆجەلانیش یانی ئەوەی کە گرنگە بانگەوازکردن و دۆزینەوەی مخاتەبێکە، ئەیەوێ مخاتەبێک لە ناو دەوڵەتا دروست ببێ بۆ ئەوەی بتوانێ بانگەوازی لێ بکا و پێکەوە چارەسەر بکەن و ئەگەر ئەویش نەبێت ئەم بە شێوازی خۆی پرسەکان چارەسەرەکا لەسەر ئاستی ڕۆژهەڵاتی ناوەڕاست و لەسەر ئاستی یەکێتی نەتەوەیی کورد. لەبەرئەوە هەنگاوەکانی بەڕێز ئۆجەلان بۆ ئاشتی هەنگاوێکی بەردەوامە و لە ساڵەکانی 93 ەوە بەردەوامی ئەو پرۆسەی ئاشتیخوازی و گفتوگۆ و ئەوانە یانی پێشکەش ئەکا و پەیڕەو ئەکا و چەندین جاریش لە بەرامبەر ئەوانەیا وەکوو نیەت پاکی خۆی شەڕی چەکداری ڕاگرتووە بۆ ماوەیەک کە بتوانێ دەرفەتێکی زیاتر با بە دەوڵەت کە مخاتبێک بدۆزێتەوە بێت لەگەڵیا گفتوگۆی چارەسەری کێشەکان بکا. باشە لێرە و لەوێ باس لەوە دەکرێت لە نێوەڕۆکی پەیامەکەیدا باس لە چەکدانان دەکرێت، چەکدانانی هێزەکانی پەکەکە. ئایا ئەمە هەروا بە ئاسانی ڕوودەدا؟ هەروا بە ئاسانی داوایان لێ دەکا چەکەکان تەسلیم بکەنەوە، قەندیل جێ بێڵن، یانی شتی وا بە ئاسانی ڕوودەدا؟ ڕاستی بۆچوونێکی تەسکە. لە ناو چوارچێوەی پڕۆژەی چارەسەرییا بۆچوونێکی تەسکە. و بچووککردنەوەی پڕۆژەکەیە لە ئاستی چەک و دانانی چەک و پەکەکەدا. یانی کێشەکە پەکەکە نییە. کێشەکە داگیرکەری کوردستانە کە ئەیەوێت شتەکە بچووک بکات و بێنێتە ئاستی پەکەکەوە لایەنێک بکاتە ئامانج بۆ ئەوەی بتوانێت ئەو پرۆسەیە تێک بدا. و لە باشووری کوردستانیشەوە زۆرتر چەمکێکی لەو شێوە پێشکەش ئەکرێت. ئەمە مەترسییە، یانی ئەو هێڵەی کە لەسەر ئەساسی چارەسەر نەکردن ئەڕواتە پێشەوە، شتەکە بچووک ئەکاتەوە، گینا دۆزێکی گەورەی نەتەوەییە، پەیوەستە بە تەواوی گەلی کوردەوە. یانی ئێمە بینیمان بەڕێز ئۆجەلان نامەی ناردووە بۆ بەڕێز بارزانی و بۆ بەڕێز تاڵەبانی بۆ ئەوەی بێت چارەسەری پرسەکەن پێکەوە بکەن. ئەگەر کێشە پەکەکەیە بۆچی بەو شێوەیە موخاتەبەی ئەمانە ئەکا. لەبەرئەوە پرسەکە لەوە گەورەترە و پرسی چارەسەری چەکیش بەو شێوەیە نییە. یانی چارەسەری پرسی یاسایی و دەستووری و سیاسی کورد ئەکاتە ئەوەی کە چەک بێدەنگ بکرێ. چەک دانان و ئەوە ئێمە یانی بە پێی ئەوەی کە چاودێری ئەحداسەکان ئەکەین و گفتوگۆکان ئەکەین یانی بەڕێوەبەرانی پەکەکەش ڕایانگەیاند ئێمە توانای ئەوەمان نییە تەنانەت بە گەریلا بڵێین، یانی بەڕێز قەرەیەڵان وتی وتی من فەرماندەیەکی گەریلام، ئەگەر ئەمڕۆ پێیان بڵێم بڵێم چەک دابنێن هەر بە گوێشم ناکەن، چونکە دوژمن ئەوەتانێ لە بەردەمیانایە، دوو هەنگاو لەو دیو خۆیان و دوژمنی تیایە بە نیشانەوە وەستاوە بۆ کوشتنیان، چۆن ئەکرێ چەک دابنێن؟ لەبەرئەوە پرسەکە پرسی چەک دانیە، پرسی پاراستنە، پرسی پاراستنی بەها و ڕەنج و تێکۆشان و خوێنی گەل و شەهیدانێکە کە لەم وڵات و لەم نیشتیمانە بەڕێوە ئەبرێ، لەبەرئەوە بە پرسی چەکدانانی هێزێکی سیاسی یا بچووککردنەوەی لە چوارچێوەی هێزێکی سیاسیا نییە، بەڵکو ڕێبەرییەکە، ئەو ڕێبەرییە بۆ خۆی چوارچێوەی ڕێکخستنیشی هەیە و ڕێکخستنە کۆمەڵایەتییەکانیشی هەیە، ڕێکخستنە سیاسییەکانیشی هەیە. لە چوارچێوەی هاوسەنگییەکی ڕاگرتنی باڵانسی هەموویانا پڕۆژەیەکی پێشکەش کردووە لە ئاستی گەلی کورددا نەک لە ئاستی تەنانەت ئەو هێزانەی کە سەر بە خۆین. تەنانەت لە ئاستی گەلی کورددا پێشکەشی کردووە، بۆیە بانگەوازی لە یەکێتی نیشتیمانیش ئەکا، لە پارتی دیموکراتیش ئەکا، لە ڕۆژاوای کوردستانیش ئەکا، لە ڕۆژهەڵاتی کوردستانیش ئەکا و لەو تێکۆشانەی ئەوروپاش ئەکا کە ئەمڕۆ لە گۆڕەپانی دبلۆماسی سیاسییا بەردەوام خەریکی تێکۆشان و دەستکەوت چنینەوە و کاریگەری دانانە لەسەر ئاڵوگۆڕکردنی زهنیەتی چارەسەری. بۆیە نەهاتووە لە چوارچێوەیەکی تەسکا لەسەر هێزێکی سیاسی و لەسەر بوارێک لە بوارەکانی تێکۆشانی گەلی کورد هەڵوەستە بکات و بیەوێ لەوێوە چارەسەری بکات، نا ئەیەوێ تاک بە تاکی گەلی کورد و پارتە سیاسیەکانی گەلی کورد و کۆمەڵگەی مەدەنی و ڕێکخراوەیی گەلی کورد نیە بەشداری تیا بکەن. واتە پرسەکە لەوە گەورەترە گەریلا چەک دابنێ یان داینەنێ یان داوا بکا چەکەکانیان تەسلیم بکەنەوە. پرسەکە پرسێکی هەندێک باس لەوە دەکەن تورکیا ئەبێ ئۆتۆنۆمی ببەخشێ بە کورد لە باکووری کوردستان. ئەمە پێویستی بە گۆڕانکاریە لە دەستوری تورکیا چونکە لە دەستوردا ڕێگە بە شتێکی وا نادرێ لە تورکیا. پێت وایە دەگا بەم قۆناغانەش؟ یانی ئەگەر نیەتێکی جوان بۆ چارەسەری هەبێ بێ بگا بەوانە بۆچی چونکە دەستوری ئێستەی تورکیا هاوکاری چارەسەرکردنی کێشەکان ناکات لەبەرئەوەی چوار بەندی ئەساسی کە یەک دوو سێ و چوارەمیش تاکید لەسەر سێیەم یەکەم و دووەم و سێیەم ئەکاتەوە کە نابێ دەست بۆ ئەمانە با تورکیا بە وڵاتی تورکان ئەزانێ و هیچ زمان و نەتەوە و پێکهاتەیەکی تر بە ڕەسمی ناناسێ لەبەرئەوە نابێ کەس دەست بۆ ئەمە ببا ئەگەر نیەتێکی چارەسەری هەبێ ئەبێ خودی دەستور بگەڕێ بۆیە بەڕێز ئۆجەلان ئەڵێ ئەگەر هەلومەرجی یاسایی و دەستوری ئامادە بکرێ من ئامادەم وەریگێڕم توندوتیژی بۆ سەر ئاشتی. واتە جەختکردنەوەیە لەو بابەتە. لەو بابەتە بۆچی پرسەکە باتەوە بۆ ئەوێ؟ لەبەرئەوەی لە دەستورا لە پەرلەمانەوە ئاڵوگۆڕ لەوێ دروست کراوە بۆیە هەر خۆی قسەیەکی هەیە ئەڵێ لە کوێ چیت ون کرد لەوێ ئەتوانی بیدۆزیتەوە. دۆزی کوردیش لە پەرلەمانی تورکیایە وێران کرا بۆیە ئێستە بەڕێز ئۆجەلان ئەڵێ بڕۆ لە پەرلەمانەوە بە پێی یاسا و دەستور چارەسەری کێشەکان با بکەین و گفتوگۆ وەڕێ بخەین. بۆیە لێرەیە دەستبردن بۆ ئاڵوگۆڕکردنی دەستوریشەوە پێویستە دەستورێکی دیموکراتیک دروست ببێ نەک حوکمی زاتی و پرسەکە لە حوکمی زاتی و لە ئەوەیا نییە کە کورد شتێکی دەست بکەوێ لەویا بڕوا بەڵکو هاوتابوونێکی نەتەوەییە کە کورد و ترک شان بە شانی یەک وەک دوو نەتەوەی ڕەسمی لە تورکیایا خاوەن ماف و هەبوون بن و بتوانن سیاسەت بکەن و سیاسەت بەڕێوە ببەن بۆیە کێشەکە بە دەستور و بە یاساش چارەسەرەکرێ و تێکۆشانێکی زهنی کۆمەڵایەتیشە ئەو کەسەی کە ڕێگریەکا لەمە یانی کەوت ئەکەوێتە بەر نەفرەتی کۆمەڵگە چونکە ئیتر کۆمەڵگەکانی تورکیش یانی بێزار بوون لەو هەموو هەژاری و نەداری و ناڕەحەتی و کوشتار و ئەزیەت و ئازارانەی کە هەیانە ئەوانیش یانی ئێمە ئەبینی ڕاگەیاندنەکان دایانەخەن ئەوە نییە باسی بکەن نەگینا کە کاتێک سەیری تۆڕە کۆمەڵایەتیەکان ئەکەی سەیری ناوەندەکانی هەواڵی شاراوە ئەکەی ئەبینیت کە. کۆمەڵگەی تورکیش بێزارە لەو کەشە. بەڵام ئەو فاشیزمەی کە هاتووە ئەمەی دەست بەسەرا گرتووە و شاردۆتەوە ناهێڵێ ئەمە دەرکەوێ. بۆیە ئێستا ئیتر قۆناغەکە قۆناغی یەکلاکردنەوەیە وەک بەڕێزت باست کرد، یانی قۆناغێکە ئەتوانرێت بەرەو ئەو یەکلاکردنەوە بڕوا کە چارەسەری پرسەکان لە تورکیایە یا بە شێوەی دیموکراتیک یا بە شێوەی شەڕێکی فراوانی دوورمەودا کە لە جیاتی ئەوەی ئاشتی و ئارامی بێنێ، خوێنڕشتن و ئازارێکی زۆرتر ئەهێنێ بۆ کۆمەڵگەکان. باشە یانی پێت وایە لەسەر ئاستی شەقامی تورکیش کۆدەنگییەک هەیە لەسەر ئەوەی کە پرسی ئاشتی بەرەو پێش بچێ؟ ڕاستیەکەی ئێمە بە ئەو چاوپێکەوتنانەی نوێنەرایەتی بەڕێز ئۆجەلانمان بینی کە چوونە لای پارتە سیاسیەکان هەموویان یانی پێشوازیەکی هەم گەرمیان کرد کە ئیتر توانی تۆ لە ناو هەڵسوکەوتەکانا ببینی. پێشوازیەکی گەرمیان کرد و کاتێک کە قسەیان کرد قسەکانیان ئەوە بوو کە دۆخەکە پێویستی بە چارەسەری هەیە بەڵام دەوڵەت و بە تایبەت ئەکەپە و سەرۆک کۆمار گرنگە بەلایەنەوە بۆیە ئێستا لەناو ئەوەیە کە بە بۆچوونی من ینی دوو ڕەوت دروست بووە لە ناو دەوڵەتی تورکا کە ڕوتێکیان سەر بە ئەکەپە ئەردۆغانە کە ڕێگری ئەکات لە چارەسەری. ڕێگری ئەکات لە چارەسەری و ئەیەوێت دەستکەوتی زیاتری بێتە دەست بۆ ئەوەی بتوانێت لە ناو پرۆسەی چارەسەریە ئەگەریش ناچاری کرا کورد بە دەستکەوتی کەمترەوە بێتە دەرەوە. بەڵام ڕەوتێکی تریش هەیە ئەیەوێ خواستی هەیە کە ئاڵوگۆڕەکان دروست ببێ لەبەرئەوە چاوەڕێی ئەم لایەنەشن کە کرانەوەیەکی زیاتر دروست بکا، بەڵام تێکۆشانی گەلی کورد لەو ئاستەیایە کە دەستکەوتی باشی چنیوەتەوە و ئەیەوێ بە دەستکەوتێکی وەک یەکی بێتە دەرەوە لە ناو چارەسەرکردنی پرسەکانا. باشە کاک عادل، پرسی ئاشتی لە گۆڕێیە، وەفدەکان دەچنە ئیمرالی و دێنەوە، سەردانی لایەنەکان دەکەن لە نێو تورکیا، بەڵام لەو لاوە ڕۆژانە دەبینین پارێزگارە کوردەکان لادەبرێن، قەیوم لە جێگەیان دادەنرێ، ئایا ئەمە نیەتێکی خێری لێ دەخوێنرێتەوە؟ ئاخر ئەو ئیشارەتەی کە پێمان کرد لەوان نیەتێک هەیە لە ناو دەوڵەتا کە ئەوێ ئەو دەوڵەت ئەو نیەتە ئەوە ئەکا. یانی لە جیاتی زمانی ئاشتی و چارەسەری و نیەت پیشاندان بۆ چارەسەرکردن زمانی توندوتیژی هەر پەرە پێدە. بۆیە ئەڵێن ئەگەر ئەگەر ئاشتیش نەبێت یانی لەوانەیە بەرەو تێک پێکادانی زیاتر و گەورەتر بڕوا و ئەو نیەتەی کە ئاوا هەیانە بە زمانی توندوتیژ و لەناوبردن و نکوڵیکردن جوڵاکە بکەوێتە بەردەمی نەفرەتی گەل و کۆمەڵگەکانەوە لەبەرئەوە ئێستەش پرۆسەیەکە قۆناغێکە کە نەگەیشتۆتە ئاستی پرۆسەیەکی ناولێنراو کە چی ئەکەین بەڵام هەر شەڕە کۆنەکە بەردەوامە شەڕی لە ناوبردن و قڕکردن هەر بەردەوامە بۆیە ئەم پرسە جارێکی کە ئەمانگەیەنێتەوە سەر ئەوەی کە بەردەوامی ئەو شەڕە وێرانکەرە بێ و پێویستە کۆمەڵگەی تورکیشی تر گوێ لە دەنگی خواستی چارەسەرکردن بگرێ. و بێتە سەر ئەوەی کە لە جیاتی ئەوەی ئەو توندوتیژیانە ئەکا و ئەو دەستبەسەراگرتن و دانانی قەیوم و کۆنتڕۆڵکردنانە ئەکا، زمانێکی ئاشتی و ئەو زیندانیانەی کە هەیە ئازاد بکا، واز لە قەیومەکان بێنێ، واز لە کۆمەڵگە بێنێ، چۆن وێنای خۆی ئەکات و خۆی بەڕێوە بە بەڕێوە ببات. ئەمانە ئەکاتە ئەوەی کە ئیتر تۆ بتوانی بکەیتە سەر ڕێگەیەک کە پرسی ئاشتی و چارەسەری بە شێوازێکی ئەرێنی بگاتە ڕێبازێک. بافڵ تاڵەبانی بەیاننامەیەکی بڵاوکردۆتەوە ئێستا دوای دانیشتنەکەی لەگەڵ وەفدی ئیمرالیە دەڵێ هەرگیز نابی ناڕەشە بۆ هیچ وڵاتێکی دراوسێمان پەرۆشی ئەوەین هەموومان بە برایەتی و ئاشتی بژین و دەڵێ هاریکاری تەواو دەبین بۆ سەرخستنی ئەم پرۆسەیە کە دەستی پێکردووە و دەڵێ دەستپێشخەر دەبین بۆی کە زمانی دیالۆگ زاڵ بێ و دەستی برایەتی بۆ هەموو لایەک درێژ دەکەین ئێستا لەسەر شاشە ناوەڕۆکی بەیاننامەکە دەبینین و دەڵێ هیوادارین نیەتێکی جدی هەبێت بۆ پتەوکردنی برایەتی کورد و تورک و سەرخستنی ئەم هەوڵە نیشتیمانیە. چی دەڵێ لەسەر سەردانەکەیان بۆ لای بافڵ تاڵەبانی؟ وەفدەکە خۆشیان لەسەر مەزاری مام جەلال و ئاماژەیان بە ڕۆڵی لە مێژینەی سەرۆک مام جەلال کرد کە هەر لە ڕابردوودا هەوڵی داوە بۆ مەسەلەی پرسی ئاشتی. ڕاستی وەک وتم لە نەوسێوە یانی ئەو هەوڵانە هەیە یانی بەڕێز تاڵەبانی باوک دەست چەندین جار دەست پێشکەری کردووە لەو بوارەدا و کۆتا دەست پێشکەریشی بەداخەوە کە مەرگ ڕێگەی نەدا وەک باس دەکرێت دەست پێشخەریەک بوو بۆ چارەسەری ئەو پرسە لە ئاستی نێونەتەوەیی و نەتەوە یەکگرتووەکانە. لەبەرئەوە مەرگ ڕێگەی پێ نەدا بەوە بگا، بەڵام ئەو نیەتەی کە یەکێتی نیشتیمانی کوردستان هەیەتی نیەتێکی تەواوە و پێویستە هەموو هێزە سیاسیەکان یعنی بێنە پاڵ ئەو پڕۆژەیەوە هاوکار و پێکەوە بوش بن و بالفعل یعنی هەرێمی کوردستان. هیچ خراپەیەک و هیچ دوژمنایەتیەکی لەگەڵ هیچ دەوڵەتێکی دەرودراوسێیان نییە و ئەتوانم بڵێم سوودیشی هەبووە بۆ تەواوی دەوڵەتەکان. بەڵام ئەوە دەوڵەتە داگیرکەرەکانی کوردستانن هەمیشە ئەیانەوێ کورد تەنگاو بکەن بۆ ئەو دەستکەوتانەی کە بەدەستیان هێناوە بۆ ئەوەی بیسڕنەوە لێی بسەننەوە و کورد بخەنەوە ناو چوارچێوەی قەوارە لەناوبەرەکان و کۆمەڵکوژییەکانەوە. بۆیە ئەمە نیەتی دەوڵەتانی داگیرکەری کوردستانە بەرامبەر بە هەرێمی کوردستان، ئەگینا هەرێمی کوردستان هیچ نیەتێکی دوژمنکاران نییە، بەڵکو هاوکارێکی باشیش ئەبێت بۆ ئەوەی کە بتوانێ دەستی هاوکاری درێژ بکا بۆ چارەسەرکردن و بۆ پاراستنی ئاشتی و وەک یەکی کورد و هاوکارێکیش بێ بۆ دەوڵەتەکانی سەردەست کە لە چوارچێوەی پرسی خۆبەزلزانی و خۆبەگەورەزانینا بێنە خوارەوە و ببنە دەوڵەتانێکی دیموکراتیک کە بتوانن ناسنامە و نیشتیمانی کوردان بناسن و ڕێزدار بن بەرامبەری و پێکەوە ئێمە بتوانین هەموومان ئەو نیەتە و خواستەی کە هەمانە پێکەوە بۆ ئاشتییەکی مایندە و پێکەوە ژیانی گەلان دەستەبەر بکەین. باشە مامۆستا عادل بگەڕێینەوە سەر ناوەڕۆکی پەیامەکەی عەبدوڵا ئۆجالان، ئایا قسەی یەکلاکەرەوە بەڕێز عەبدوڵا ئۆجالان دەیکا لەم پرسەدا؟ ڕاستی پرسەکە پرسی یەکلاکەرەوە لە لای بەڕێز ئۆجەلانیش نییە، چونکە بۆچی پرسێکی هاوبەشە لە بەینی کورد تورکە و تورکیش لە ڕێگەی دەوڵەتەوە نوێنەرایەتی ئەم پرسەیە ئەکا لەبەرئەوە یەکلاکەرەوەی تیا نییە. بەڵکو پێکەوەبوونی تیایە، گەر هەردوو نیەتەکە یەک نەگرن بۆ چارەسەری لەوانەیە پێکادان بکەوێتە پێشەوە، بۆچی؟ چونکە دەوڵەت هێزێکی گەورەترە و ئەتوانێ بڕیار بدا لەسەر ئەوەی کە نا نەرێنی، کەواتە دەوڵەت لە هەمان ئەو نیەتانەی کە لەوە پێش باسمان کرد هێرش دەکاتە سەر شارەوانیەکان، هێرش دەکاتە سەر کۆمەڵگا، هێرش دەکاتە سەر هەرێمەکانی پاراستنی مێدیا، هێرش دەکاتە سەر باشووری کوردستان و ڕۆژاوای کوردستان و شەڕ و توندوتیژی پەرە پێدا، لەبەرئەوە سەیرەکەی نیەتەکە بەرەو ئەوە ئەڕێ کە چارەسەر نەبێت. بەڵام ئەگەر نیەتی دەوڵەتیش بێتە پاڵ نیەتەکانی بەڕێز ئۆجەلان، ئەو کاتە پرسەکە بە شێوەیەکی ئاشتی و دیموکراتیکانە بەڕێوە ئەچێ و ئەتوانین بە ئەنجامی چارەسەرییەکی مایندە بگەین. باشە ئەمە لەسەر ئاستە گشتیەکە، بەس لەسەر ئاستی کورد قسەی بەڕێز عەبدوڵا ئۆجالان قسەی یەکلاکەرەوەی بەتایبەت بۆ پەکەکە؟ ڕاستی بەڵێ. بۆچی؟ چونکە یانی بەڕێز ئۆجەلان شتێک ناکات لە دەرەوەی چوارچێوەی بەرژەوەندییەکانی نەتەوەی کورد. بۆیە هەر ئێستەش یانی بینیمان کە لە هەرێمی کوردستانیشا پارتە سیاسییەکانی هەرێمی کوردستانیش لە بەرامبەر پرۆسەی پڕۆژەی ئاشتی ڕێبەر ئۆجەلانە یانی بە جوانی هاتنە پێشەوە و هەردوو هێزی سیاسی پابەندی خۆیان بە چارەسەرکردن و هاوکاریکردنی پڕۆژەکە دەربڕی. بۆچی؟ لەبەرئەوەی پرسی ئاشتی هەمووانە. و پەیوەندە بە هەموومانەوە. لەبەرئەوە بۆ پەکەکەش بە هەمان شێوە وایە. یانی پەکەکەش بۆ خۆی ڕایگەیاندووە لە ڕاگەیاندنەکانیا کە ئێمە پابەندی لە پڕۆژەکەی بەڕێز ئۆجەلان ئەکەین. بەڵام پێویستیشمان بە خوێندنەوەی هەیە و پێویستیشمان بە دروستکردنی کەشێکی ئازادی تەندروست هەیە بۆ ئەوەی بتوانین پەیوەندیمان لەگەڵ بەڕێز ئۆجەلانا فراوان بێ و هەبێ بۆ ئەوەی بتوانین پێکەوە بزانین چی ئەکەین. لەبەرئەوە جیاوازییەک لە بەینی پەکەکە و بەڕێز ئۆجەلانا نییە. بەڵام جیا سەرنجدانێک و هەڵوەستەکردنێک لە بەینی ئەو دەستبەسەرکردن و گەمارۆدانەی بەڕێز ئۆجەلان و گۆشەگیرکردنیا هەیە کە پێویستی بە کرانەوەیەکی زیاترە بۆ ئەوەی پەیوەندییەکانی ڕێکخستنی دەرەوە وەک پەکەکە و بەڕێز ئۆجەلان وەک ڕێبەری حەرەکەکە دروست ببێ بۆ ئەوەی بتوانن بەیەکەوە لە ئەنجامی گفتوگۆیەکی باشا پڕۆژەکان بەیەکەوە چارەسەر بکەن و پێشکەش بکەن. زۆر بەڕێز کاک عادل عوسمان نووسەر و چاودێری سیاسی سپاست دەکەم سپاس بۆ بەشداریکردنت لەگەڵمان سپاس بۆ ڕوونکردنەوەکانت لەسەر پرسی ئاشتی زۆر سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت. خۆشەویستان بەرنامەی پرسی ڕۆژتان پێشکەش کرا تا پێتانەگەینەوە بە یارمەتی هاوکارانم کاتێک خۆش خۆتان لەگەڵ.